اگر بمرم دی سرابم جدی دار تتر نابم اگر جینی اگر جانی دو خاشیا دلو جانی وەک من گەلک نەپەندی بوون قورباب و ئەفەندی بوون ئاگرباری لە ئەڤیندارە چ هاتە سەرێ بریندارە دیتن گەلک تەنگ و تاری ژرێ چاتە نەبوون واری خەملارە vê بوری نەما کە سەیران و کەیف و سەما نەدورن ئەو ji daxwazê dibin gorî de gulnazê